عیلمی ئینسانیەت هەمووی لە کێوەیە؟ لە اللە وەیە جل جلالە. لە کەیەوە دەستی پێکردووە ئەم عیلمەی بەخشیوە بە مرۆڤایەتی؟ لە خەڵقی ئادەمەوە، وعلم آدم الاسماء کلها، یەعنی عیلمی هەموو بابەتەکانی فێرکردووە اللە سبحانە وتعالی، لەو کاتەوە عیلمە دراوە بە ئینسان و بە مرۆڤایەتی، بۆیە مرۆڤایەتی کە هاتووەتە سەر زەوی ژیاوە عیلمی پێ بووە، لە جاهیلیەتا نەبووە، عیلمی تەواوی پێ بووە، لە ئەشکەوتا نەژیاوە، بەڵکو زانیویەتی چۆن زەوی ئاوەدان بکاتەوە، چونکە اللە جل جلالە بۆ ئەوە ناردویتیە سەر زەوی، ئەگەر لە ئەشکەوتا جیابێت ئێوەی نەکردووە. ئەنجا بۆیە ئەو بابەتانە کە ئەیهێنن مرۆڤی نیاندەرتاڵ و نازانم چی لەسەر زەوی ژیاوە و و ڕیوایەتێکی ضعیف کە لە بدایە و نیهایە ابن کثیرە هاتووە لە ابن عباسەوە کە هیچ صحیح نیە و پشتی پێ نابەسرێ کە ئەفەرمێ قەومێک پێش ئینسانەکان لەسەر زەوی ژیاون و پێیان ئەوترێ قەومی بون ئنجا دواتر خراپەکاریان کردووە لەناو براون و جن جێگیر کراوە دوایی خراپەکاریان کردووە لەناو براون و ئینسان جێگیر کراوە ڕیوایەتێکی ضعیفە. هیچ ئەسڵ و ئەساسێکی نیە. کۆمەڵێک ئەیهێنن لە موسەقەفەکان بۆی جەماعەتی پەرەسەندن ڕازی کەن و دڵیان خۆش کەن و جەماعەتی نیاندەرتاڵ دڵ خۆش کەن و ئەو بابەتانە. ئێمە مرۆڤایەتی کە هاتووینەتە سەر زەوی بە عیلمەوە هاتووین و بۆ ئاوەدان کردنەوەی زەوی هاتووین و لەو پەڕی حەزارەت و پێشکەوتنیشا بووین. ئەوەی کە موددەتێک فەوتاوە بەهۆی طوغیانی نەوەکانی دوای ئادەمەوە فەوتاوە لەناو براوە، بۆ نموونە حەضاڕەتی عاد کە ئەفەرمێ لم یخلق مثلها فی البلاد هاوشێوەی نەبووە، بەڵام اللە جل جلالە لەگەڵ ثەمودا لەناوی بردن و هیچ ئاسەوارێکی بۆ نەهێشتنەوە کە ئەفەرمێ وهل تری لهم من باقیە هیچ ئاسەوارێکیان بۆ نەماوە. بۆیە ئەوە بەهۆی طوغیانی خۆمانەوە سزا دراوین. نەوەکانی دوای ئادەم و نەوەکانی پێش ئێمە و دوا ئەوەش دیسان اللە جل جلالە ڕەحمی پێ کردوینەتەوە بەرەکەتی خۆی بەسەرا ڕژانوین و توانیومانە حەزارەت دروست کەینەوە ئەوەتا لە ئێستاشا حەزارەت دروست بۆتەوە و پێشکەوتن ڕوویا و عیلمەکە هەر هەمووی بەرکار خراوە بەڵام بەداخەوە هەندێک کەس لەبری ئەوەی شوکرانەی اللە ی پێ بکا بەڵکو کفرانەی اللە ی پێ کا و هەموو ئەو عیلم و ناز و نیعمەتەی کە پێی بەخشیوە لە خراپەکاریا بەکارێنێ کە ئەوەش عاقیبەتی وەکو قەومەکانی ترە بێ هیچی لەوە زیاتر نابێ ئەیتر لەسەر ئاستی هەموو زەوی یا لەسەر ئاستی دەوڵەت دەوڵەت یا لەسەر ئاستی ناوچەکان بەو شێوەی کە اللە جل جلالە خۆی سونەنی کەونی هەیە و لەناو مەخلوقاتیا بەڕێوەی ئەبا.